هر تایبەت بە ڕووماڵی کۆچی دوایی نەوشیروان مستەفا ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕان لە هەولێرەوە بەڕێز تاهیر گۆمەشینی ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستانمان لەگەڵدایە بەڕێز تاهیرم کاتت باش لە ژیانی تۆدا نەوشیروان مستەفا کێ بوو بەڵێ سەرەتا سڵاو دروت بۆ ژیانی پاشی تێکۆشەر و رابەر کاکە نەوشیروان مستەفا سەرخۆشی لە خۆمان و تەواو خەڵکی کوردستان دەکەین بە بۆنەی ئەم کۆستە گەورەیەوە کاک نەوشیروان ئەستێرەیەکی گەشی ئاسمانی کوردەواری و فکری بوو لە ئاسمانی کوردستان بەما خەسارەیەکی گەورە دووچاری خەڵکی کوردستان هات و بۆ هەموو پارچەکانی کوردستان دەچێتە خانەی زیان زیانێکی گەورە جگەلەوەی کە پیاوێکی تێکۆشەر و رابەر بوو بەڵام سوارچاشی مەیدانی خەباتی چینایەتی کوردایەتی بوو لە هەموو خۆناغەکان و وێزگەکانی ڕێبازی دوور و درێژی کوردایەتی جێپەنجەی دیار بووە و درێزی هەرە پێشەوەی تێکۆشان و خۆرراگری و مقاومەت بووە بۆیە خەڵکی کوردستان لە سەرانستەی کوردستان ئەمڕۆ پرسە و سەرخۆشی خۆیان ئاراستەی ئەم بنەماڵە و خەڵکی کوردستان دەکەن هەموو لایەکمان هاوخەمین بە بۆنەی ئەم کۆستە گەورەیەوە بەڵێ بەڵێ لە ژیانی تۆدا ئەگەر یادەوەریەکت هەبێ لەگەڵ یا چکارێکی کاریگەرێکی هەبووە لەسەرێت کە جەنابیشتان کە پێشمەرگەی دێرین بوون تا چەندە بۆی بە بەردەوامیتان هەبێت لە شۆڕشدا چ کاریگەرێکی هەبووە لەسەرێت نەوشیروان مستەفا وڵام من پێم وایە کاکە نەوشیروان مستەفا کاریگەری لەسەر تاک بەتاشی هەموو ئەندامانی یەکێتی نیشتمانی کوردستان و ڕێکخراوە تازەکەی هەیە و کاریگەری لەسەر هەموو لایەکمان هەبووە لە مەیدانی خۆرراگری و پەروەردەی فکری و خۆی بەخۆیدا مەدرەسەیەکی سەر بەخۆ بووە چەندین نەوە دواینەوەی پێگەیاند و ئامادەی کردوون ئەگەر بێت و کەسانی وەکو خۆشی لە ژیاندا نەمێنێن بەڵام فکر و بۆچوونەکانی بەردەوام دەبێ و ئەم ڕێبازە زیاتر بەهێزتر و بەتێنتر دەکەن و خەڵکەشی تر دروستکرایە واتە ئامادەکرایە بۆ ئەوەی کە ئەم ڕێبازە بەرنەدەن و ئێمە هەموومان خۆمان بە خوێندکاری ئەم خوێندنگایە دەزانین بۆیش لە دەستدانی پیاوێکی وا گەورە ڕاستە کارەساتە ڕاستە قورسە ڕاستە نیگەرانی کردووین بەڵام گرنگەوەیە ڕێبازەکەی نەهجەکەی پەروەردەکەی لە ڕووی سیاسی فکریەکەیەوە هەر بەردەوام دەبێ و کارێکی وای کردووە کە خزمەتێکی گەورەی بە خەڵکی کوردستان و بنەوەکانی داهاتوو گەیاندووە بەڵێ بەڵێ ساڵێک و دوو ڕۆژ بەر لە ئێستا ڕێکەوتنی سیاسی لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان بە حضوری جەنابی مام جەلال و کاک نەوشیروان ئیمزا کرا ئێستا دەنگۆی جێبەجێکردنی ئەوە گەیشتۆتە دوایین قۆناغی کە بە ناوی یەکگرتنەوەی یەکێتی و گۆڕانە پێتان وایە ئەرکی ئێوە مانان لە نێناوی یەکێتی نیشتیمانی کوردستاندا چی دەبێ بۆی کە ئەو ڕێکەوتنە وەکو ئەم ڕۆژ لە بەیاننامەکەی مەکتەبی سیاسیە هاتووە کە جێبەجێکردنی ڕۆحی نەوشیروان مستەفا ئاسوودە بکات چیتان پێ ئەکرێت بەڵێ من ئومێدوارم کۆچی دوایی ئەم تێکۆشەرە ببێتە خاڵێکی وەرسەرخان لە پەیوەندیەکانی نێوان هەموو حیزبە کوردستانیەکان بە تێکڕایی و بە تایبەتیش نێوانی بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتمانی کوردستان و ئەمە ئەم خاڵە وەرسەرخانە ببێتە سەبەبێک بۆ زیاتر لێک نزیکبوونەوەی ئێمە واتە یەکێتی نیشتمانی کوردستان لەگەڵ بزوتنەوەی گۆڕان بۆ هەنگاوی زووتر و باشتر بۆ زیاتر قازانگەیاندن بە پرۆسە دوور و درێژەکەی کوردایەتی و کوردەواری وێ ڕای ئەوش کە برادەرانی گۆڕان
هنگاوی ایجابی زیاتر بنین و هەڤاڵانی یەکێتی نیشتمانی کوردستان و مەکتەبی سیاسی حزبەکەی ئێمەش دەبێت بەم ڕوانگە بەم گیانە بەم ڕوحیەتە تەماشای ئەو مەسەلەیە بکە کە ڕوحی کاک نەوشێروان شاد بکرێت بەوەی کە ئیتیفاقەکە بەرەو کۆتایی بڕوا بەرەو خاڵی ئیجابی بڕوا ئیتر هەندێک ئەو تەمومژەی کە لە نێوان هەبوو ناوە ناوە لێرە و لەوێ ئەم تەمومژە بڕوێتەوە و هەنگاوی باشتر و عملیتر بنێن بەرەو یەکبوونەوە بەرەو ئاراستەیەکی باشتر بۆ تەمینکردن و ڕێخستنەوەی دواڕۆژ و ئایندەی کورد و کوردستان. بەڕێز تایر، ئێستا ئەبینین لە کوردستاندا سارتیەکی سیاسی لە نێوان لایەنەکاندا هەیە بەتایبەت لە نێوان پارتی دیموکرات و بزوتنەوەی گۆڕان. پێتان وایە کۆچی دوایی نەوشیروان مستەفا کە کورد ئەو کاریگەریە کۆمەڵایەتیەی لەسرە لەو پرسە و ناخۆشیانەیە زیاتر لێک نزیکە بێتەوە، ئەم پرسیە بێتە هۆی لێک نزیک بوونەوەی پارتی و گۆڕان؟ بەڵێ، هەروەک لە پێشەوە ئاماژەم پێکرد ئەم ڕووداوە ئەم حەدەسە گەورەیە کۆچی دوای ئەم هەڤاڵەستەکردە بەڕێزە هەغوایە کاریگەری هەبێت لەسەر هەموو حیزبەکانی کوردستانی، چونکە بەڕاستی ئەگەر ئیعادە نەزەرێک واتە پێدا چوونەوەک بە پەیوەندیەکانی خۆمان لەگەڵ دەوروبەری خۆمان نەکەین پێمان وابێ مەسەی فایلی کورد لەسەرەوەی خۆی دەڕوانە خێشتی وانە فایلی کورد کەی لەسەرەوەیە کاتێک کە حیزبە کوردستانیەکان بە یەک ژیان بە یەک ئاراستە بە یەک ڕوحیەتی سەرکەوتن بە خەمخۆریان بە دڵسۆزیان بە لێکتر بوردنیان بە هەنگاو نان بۆ نزیک بوونەوە لە یەکتر. من پێم وایە ئەگەر ئەو هەڤاڵانەی هەموو حیزبەکان قیادی سیاسی هەموو حیزبەکان چەندی لە یەکتر نزیک بوونەوە ئەمە نە تەنازولە و نە کەمیە و نە شوورەیە، بەڵێ ئەمە گەورەیە، ئەمە وەفایەکە بۆ خوێن و خەباتی ئەم میلەت و ئەم نەتەوەیە، ئەمە وەفایەکە بۆ ئەم هەموو خوێنی کڕژاوە لە پێناو ئازادی و سەروەری خەڵکی کوردستان. بەڵێ، هەموو هەنگاوێک بەرەو پێشچوون بەرەو یەکتر چوون ئەمە بە عیبە و بە نەئیعتیبار ناکرێت بەڵکو گەورەیە، گەورەی ئینسان، گەورەی سیاسەت، گەورەی مرۆ لە لێبوردون و تەسامحدایە. جا بۆ ئومێد دەکەین حیزبەکان هەر هەموویان بە تایبەتی ئەو حیزبانی کە لە ناو لە ئیداری کوردستان و لە ناو بەرلەمان و ئەوەی دەرەوەی بەرلەمانش ئەم حاڵەتانێ کە دێتە پێشمان ئەمانە بە خاڵێکی ئیجابی ئەعتیبار بکرێ، نەیبێتە خاڵی سلبی. واتە ئەم بۆنە کۆمەڵایەتیانە کاریگەری هەبێ بەرەو پێشبردنی پرۆسەکە بەرەو چاکەیی، بەرەو لێکبوردن، بەرەو سۆجی و بەرەو حرمەتگرتنی یەکتر مشارەکەکردن لەم بۆنە کۆمەڵایەتیانە کاریگەری خۆی دەبێ و دەبێتە هۆی لەکردنەوەی لاپەڕی نوێ و هەندێک لە لاپەڕە خراپەکانی کە ناومەلن لاپەڕی خراپ و ڕۆژانی ڕەش ئەمانە نێتەوە پێشمان. چیتری میلەتەکەمان تووشی مەینێت و براکوژی و نیگەرانی نەکەین، چونکە بەراستی میلەتەکەمان توانە و تااقەتی نەماوە بەسێتی بۆی ناکرێت تەحملی ناکرێ. بەڕاستی گەشتین حاڵەتەش وەوتۆ کە میلەت نەتەوەی کورد وادێت تەحملی نەمێنێ، ئارامی نەمێنێ، سەبری نەمێنێ. بۆیە قیاداتی کوردی، قیاداتی حیزبەکان دەبێت دەرێک بەم خەتەرە بکەن کە میلەت توانای نەمایە، میلەت بێهێز بووە، میلەت پێی قبوڵ ناکرێ. بۆیە دەبێت هەر کەسە لە ئاستی خۆی لە هەندێشتی خۆی ببووری بۆ ئەوەی کە خوێنی شەهیدەکان بە فیڕۆ نەچیە و ژیانی ئەم تێکۆشارانەش ئارام بێت لە شوێنی خۆیان. بەڵێ، بەڕێستایر، کۆچی دوایی نەوشیروان مستەفا تەنها خەمێکە بەرەوکی گۆڕانی گرتووە یاخود خەمێکی گژگیرە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ بەڵێ، ئەمە خەمێکی گژگیرە، خەمی کۆچی دوایی کاک نیوشیروان دەچێتە ناو هەموو ماڵێکی کوردەواری، دەچێتە ناو هەموو دایرە و دام و دەزگایەکی حکوومەت، دەچێتە ناو هەموو کوڵە و کۆڵان و کوچەکانی کوردستان ی هەر چوار پارچە. من پێم وایە خەمە خەمێکی گەورەیە، بەڵام ئومێد دەکەم ئەم خەمە ببێتە عامیلێکی ئیجابی، ببێتە دەرسێک بۆ دەرسوونی نەتەوەکەمان لەم ئەزمەی کە ئێستا تێدا ئەزمەی سیاسی، ئیقتصادی، عسکەری و عیلاقات ئیتر نازانم خۆت هەتا دوایی. بۆیە ئەم کۆچی دوای ئەم تێکۆشەرە حەقە ببێتە دەرس و پەند و عیبرەتێک بۆ هەموو لایەکمان لێکترمان نزیکاتەوە لە هەر دێشتی خۆمان ببوورین، چونکە شەهیدەکانمان لە هەموو شتی خۆیان بردن با ئێمە و حیزبەکانمان لە هەندێک بەرژەودێکاری خۆمان ببوورین لە پێناو ئایندەی کورد و نەتەوەی کورد و چاکترکردنی بار و گوزارانی خەڵکی کوردستان. بەڵێ، خەمی هەموو لایەکمانە. بەڵێ، بەڕێز تاهیر گۆمەشینی، ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان، سوپاس بۆ بەشداریت لەم ڕووماڵە تایبەتەدا. راپۆرتێک ئامادەیە تایبەت بە